بڕیارا هەردوو مەکتتەبی سیاسی پارتی دییمموکراتی کوردستان ووی چێتی نیشتمانی کوردستان لە سەرپەرسی پێێنانی کابیننی نوی حکومەتی هەرمی کوردستان کۆبنەوە تا توێی پرسی ناوچەکانی دەرەوەی ئیدارەی هەرمی کوردستان بکەن. هێژوو ڕابردوو دەریخستو ە هەر کاتتی ئەم 2013ێک بوو بێتن لە بۆ سە اجتماعی و سیاسییا جۆێک لە، ئارامی دابین بواوە لە ەوەسەتی دەستکەوتەکانی شاتوانی مانە زیاتر بۆ خەڵش کوردستان بچنینەوە. بۆیە هەموو کاتێک ڕێکەوتن و کۆبوونەوەەکانی ئەم دوو هێزە بەرە و ڕێکەوتن و بەرە و فۆمەلکردنی گوتارێکی موحد لە پرسەنیشتمانانی و نەتەوەیەکانە گرنگ و زەڕورە. پ وەتی دو هێزی سەرەکی کوردستانن بە تێکچوونی پەیوەندەکانیان کاریگەری ڕاستەخۆیان دەبێ لەسڕوششی ئەمنی و سیاسی کوردستان بۆیە هەرد دوولان جەخل لە بدااممی گفتوگۆپ تەوی نێوانیان دەکەن و دەڵێن داهاتووی کوردستان بندە بە بەهێزی نێوان پارتی ورکی تک ئەو کبن و کبوونێککی بەلایمەوە زۆر زۆر گرنگە بە تایبەتی کە لە ژێر بەسەرپەرشتی جنابی کاک مەمسعود و جنابیکە کۆسەەکە کۆسەەکە کۆسەتەکرێ کۆبنەکە گرنگە مهمما و هەم ئێما و هەم خاڵک و هەمکە سوکاری شەیدەکانمان و خەڵکی کوردستان چاوەڕێ ئەوەکە کە هەرچی گرفت و کێشە و مشاکیل و کۆسپەکەە لە رێگەی دانیشتن لە بینینی پارتی ورکەتیا بۆ تشکیلکردنی حکوومەتی هەرێمی کوردستان هەمووی نەهێڵڕێ و بە ئاسانی بتوانین لە بماوەیەکی ژماوەی ئەم ماا هەموو ئیفاقی بکەین لەسەر تەشکی ح ئمی کوردستان و حکومەتی ئێمیی کوردستان ب کووێتە سەر کارەکانی پارتی دیموکری کوردستان و یەکێتی نیشتیممانی کوردستان وەکبرااوی یەکەم و دووەمی هەڵبژاردن ئەگەر چی تا ڕادەیەک بۆ چوونی جیاوازیان لەسەر پێێنانی حکوومی نوی کوردستان هەیە ڵان بە ئارااسی پێکێنانی حکوومەت هەوڵەکانیان چڵکردواتەوە. بەرپرس و سەرکردیای هەردوو لاشیان ئۆمێدی گەوریان لەسەر کۆبوونەوەی داهاتوی نێوانیان هەڵ چنیوە چوون کاوەک خۆیان دەڵێن ڕۆڵ و بەشداری سەرۆک بازانانی لە هەر کۆبوونەوەیەک یەکلاکەرەوە دەبێت. داەکەمار کوردستان 24وار، سلمانانی.